ئەو کاتتان باش قوتابیانی بەڕێز ئەم جارە لە ڤیدیۆی ئەم جارە باسی application ی simple harmonic motion دەکەین لە محازەرەی پێشوو باسی harmonic oscillator مان کرد یەک لەو تەجروبانەی تر کە لە بەندۆڵی لە مختبەری خەواس مادە وەرتان گرتووە بەندۆڵی سادەیە جولەی بەندۆڵی سادە بەندۆڵی سادە لە تۆپێک هاتووە بە خێتێکەوە کە درێژەکەی L ە هەڵواسراوە لە خاڵێک ئەمە جولەکەی بەم شێوەیە زانە ئەمە ئەم جوولەیە ئەگەر گۆشەکە کەم بێ زۆر لە جوولەی هارمۆنی سادە دەچێت جوولەی هارمۆنی سادە ئەگەر هاتوو فراوانیەکەی کەم بێت زانە لێرە لە جیاتی x ئێمە s مان هەیە s یعنی دووری لەسەر چەماوە دووری لەسەر curve ەکە بزانە لادان ها بزانە ئەو دووریە s زانە s زیاد دەبێت وردە وردە زیاد دەبێت تا دەگاتە maximum point جارێکتر لە maximum point یەکە دەبێتە سفر یەکە دەبێتە maximum لەو لاش جارێکتر p یان v دەبێتە سفر ئەیەکە دەبێتە maximum وەکو harmonic oscillator جارێک لە لای ڕاست v یەکە دەبێتە سفر جارێک لە لای چەپ v یەکە دەبێتە سفر یعنی جارێک تاودانەکە لە لای ڕاست دەبێتە maximum جارێک لە لای چەپ دەبێتە maximum و لە ناوەڕاستیش یعنی لە خاڵی سرەوتن یعنی لە خاڵی تەوازن ڕێک v یەکە ئەگەر تەماشا بکەین دەبێتە maximum یعنی maximum خێرایی یعنی تاودانەکەی دەبێتە سفر جا لێرە لە جوولەی بەندۆڵی سادە ئەگە سەیری بکەین جوولەکە زۆر بە harmonic oscillator دەچێت چونکە لە خاڵی ناوەڕاست وەکو harmonic oscillator خێراییەکە maximum ە واتە جوولە وزە maximum ە ماتە وزە سفرە بەڵام لێرە ماتە وزەی جیڕیمان نییە ماتە وزەی کێشکردنمان هەیە لە جیاتی ماتە وزەی جیڕی جا ماتەوزەی کێشکردن لەگەڵ ماتەوزەی جیڕی ئێستا دێینە سەری چونکە ماتەوزەی جیڕی گۆتمان یەک لەسەر دوو k x تواندووە بەڵام ماتەوزەی کێشکردن دەکاتە mgh واتە بەپێی بەرزیەکەی دەدۆزینەوە ئەگەر reference level مان دیاری کرد و بۆ دیاریکردنی ماتەوزەی سیستمەکە ئەوە پێویستە reference level دیاری بکەین. لە هەر خاڵێک لە خاڵەکانی جولەی هارمۆنی سادە ئەگەر بێین وەری بگرین لێرە لە هەر خاڵێک لە خاڵەکان ئەو هێزێک کە هەیتمان کەوا هێزی کێشە کێشی بەندۆڵەکەیە mg شیتەڵ دەبێت بەپێی ئەم گۆشەیە شیتەڵ دەبێت بەشێکی دەبێتە mg sine theta و بەشەکەی تری دەبێتە mg cosine theta واتە سێ هێزمان هەیە گرژی پەتەکە ft کە کار دەکاتە سەر ئەم تۆپە لە هەر خاڵێک mg cosine theta پێچەوانەی ئاراستەی گرژی پەتەکەیە یعنی جوولە لەسەر تەوەرەی y با بڵێین لەسەر بە ئاراستەی گرژی پەتە دەبێتە سفر چونکە ft یەکسانە بە mg cosine theta ئەگەر نا پەتەکە دەپسێت بەڵام ئەو هێزەی ئەو هێزەی کەوا بەندۆلەکە دەجولێنێتەوە یا جولەی هارمۆنی سادەمان دەدات لە بۆ بەندۆڵی سادە mg sine theta یە واتە F ەکەمان لەگەڵ theta دەگۆڕێت لەگەڵ theta دەگۆڕێت چونکە ئێمە لە هەر خاڵێک گۆشەمان هەیە بزان theta درێژی بەندۆڵمان هەیە لەگەڵ s اینجا هاوکێشەیەک هەیە کە ئەم سیانە بێکەوە ڕەبت دەکات دائیمەن s دەکاتە L theta s دووری لەسەر چەماوە دەکاتە L درێژی بەندۆلەکە جاران گۆشەکە کەواتە ئەو هێزەی کەوا لێرە هەمزانە s دووری لەسەر چەماوە دەکاتە درێژی بەندۆڵ جاران theta داتاشراوی وەرگرە دەبتە L مشتەقەتە چونکە L ەکە درێژی بەندۆڵەکە ناگۆڕێ لێرە ئەوەی کە دەگۆڕێ s theta یە بۆ ئەوەیە کەوا بەندۆڵی سادە زۆربەی جار هاوکێشەکانی یان differential equation ەکانی یا بە دەلالەتی s دەنووسرێ یا theta یعنی دوو جار هاوکێشەکە دەتوانین بنووسین یان بە s یان بە theta هەردووشیان هەمان مانا دەبەخشێت کەواتە double مشتەقەت s کەوا تاودانە تاودانە دەکاتە L double مشتەقەت theta ئەگەر لە بیرتان بێ گۆتمان گۆڕانی s لەگەڵ کات دەبتە v دەبێتە نرخی خێرایی دوو جار گۆڕانی v یان گۆڕانی v لەگەڵ کات یان دوو جار گۆڕانی s لەگەڵ کات دەبێتە acceleration کات لێرە acceleration ەکە تاودانەکە دەبێتە داتاشراوەی دووەمی s لەگەڵ کات و ئەو هێزەی کەوا بەندۆلەکە دەجولێنێتەوە سالبەکە جارێکتر پێچەوانەی جوولەیە هێزەکە ئەنی کە بەندۆڵەکە دەچێتە سەرەوە هێزەکە لۆ خوارەیە لە هەردوولا mg sine theta و پێی یاسای دووەمی نیوتن F S یش دەکاتە MA وتمان تاودانەکەمان دەکاتە double مشتەقەت S. و S یش هەموو جارێ دەتوانین S بکەینە theta و یان theta مان هەیە لێرە دەیکەینە S لەسەر L. کەواتە ئەم differential equation ە ڕێک زۆر بە differential equation ی harmonic oscillator دەچێت ئەگەر گۆشەکە بچووک بێت، چونکە لە کاتێک کە گۆشەکە بچووک وەردەگرین sine theta بە نزیکراوی یەکسان دەبێت بە theta، لە جیاتی theta ش دەتوانین S لەسەر L بنووسین. کەواتە differential equation ی harmonic oscillator ئەگەر acceleration ەکەشمان داناوە بەو شێوە M لەگەڵ M دەڕوات جیس، ئەوش دەبێتە S لەسەر L، ئەوە G یەکە سالبەکە M double مشتەقەت S یش. کەواتە differential equation ی harmonic oscillator بە دەلالەتی S بەم شێوەیە دەنووسرێت و بە دەلالەتی theta ش بەم شێوەیە دەنووسرێت. کەواتە ئەگەر گوتمان differential equation ی simple harmonic motion بۆ بەندۆڵی سادە بۆ simple pendulum بنووسە، یان differential equation ی simple pendulum دەڵێ ئەم هاوکێشەیە یان و ئەم differential equation ە ئەگەر سەیری بکەین و بەراوردی بکەین لەگەڵ differential equation ی harmonic oscillator، زانە لە جیاتی دوو جار داتاشراوی S دوو جار داتاشراوی X مان هەیە، لە جیاتی K over M G over L مان هەیە لێرە S X. کەواتە differential equation ی بەندۆڵی سادە دەتوانین بکەینە differential equation ی harmonic oscillator ئەگەر S مان کردە X وەکو ئێستا لە نمونەیەک لە نمونەکانی دواتر وەری دەگرین. کەواتە جاریشتر حەلی ئەم differential equation ە وەکو پێشتر پێویست ناکە دووبارە بکەینەوە، دوو ڕێگامان بەکارهێنا، ئەمە دەبێتە حەلی differential equation. ئەی گەورەترین فراوانی یان گەورەترین لادان کە لەوێ ناومان لێ نابوو X M، لێرە دەتوانین بڵێن A یان بڵێن S M یان theta M گەورەترین لادان، یان ئەی لێرە ئەگەر theta بێ A یەکەش دەبێتە theta، ئەگەر S بێ A یەکەش دەبێتە S. W angular frequency ە، بەڵام angular frequency لە harmonic oscillator دەکاتە ڕێژی دووجای K over M، لێرە دەکاتە ڕێژی دووجای G over L. پێناسەکانی تریش phi و W 2 هەمووی وەکو خۆی دەمێنێت. کەواتە this is the same relationship for simple harmonic motion as simple harmonic oscillator acceleration directly proportional to S and the solution is our solution ەکەیە کە W دەکات G over L کە پێی دەڵێن angular frequency لە بۆ simple pendulum. جا ئێستا ئەگەر بە نمونە وەری بگرین بزانین دەڵێ دەڵێ spring constant for a pendulum، دەڵێ بسەلمێنە کەوا K over M یان ها ئەو هاوکێشەیە ئەگەر تەماشا بکەی K over M یان K P لە بۆ simple pendulum یان بە کورتی K over M مان هەیە لە harmonic oscillator، دەڵێ لە بەندۆڵی سادە دەبێتە G over L. بسەلمێنە لە بەندۆڵی سادە ئێمە S مان هەیە، ئەگەر وا دابنین و ئەگەر K over M مان کردە G over L کەواتە M over K یش دەبێتە L over G وەکو لە هاوکێشەی کاتەلەرە هەیە. بۆ نمونە ئەمە چۆن ڕوو دەدات؟ ئەگەر واماندانە S لێرە ئەمە S ە یعنی دووری لەسەر چەماوە یەکسان کەین بە X لە هاوکێشەی بەندۆڵی سادە، ئەگەر S یەکسان کەین بە X کات ئەگەر S یەکسان کەین بە X زانین چی ڕوو دەدا؟ ئێمە چیمان هەیە؟ تاودان دەکاتە ناقس G theta، تاودان دەکاتە ناقسەن G، لە جیاتی theta گوتمان S over L مان هەیە، S ەکە دەکەینە X، کەواتە تاودانەکە دەبێتە ناقسەن G over L X. بەڵام لە هەمان کاتدا ئێمە هێزمان هەیە دەکات ناقس M G theta، کەواتە ئێمە ناقس M G وەکو خۆی لە جیاتی theta یەکە گوتمان S over L مان هەیە دەنووسین X over L، کەواتە ئەگەر F S ەکەش بکەینە M double مشتەقەت S، S ەکەش دەبێتە double مشتەقەت X، کەواتە M لەگەڵ M دەڕوات، کەواتە بە ئاسانی بۆمان دەردەکەوێت کەوا ئەلێرە M G over L دەبێتە K ناقس K X، چونکە F ەکە لە spring F دەکات ناقس K X، کەواتە M G over L یەکسان دەبێت بە K و تیش دەکات M over K، ها لێرە M over K مان هەیە دەکاتە G over M لەگەڵ M دەڕوا دەبێتە L over G. کەواتە بە مجرد ئەگەر گوتمان S تقریبا یەکسان بێ بەت ئەوە کەی ڕوودەدات S ئەگەر هاتوو جوولەی بەندۆڵی سادە لەسەر چەماوەیەکی کورت جوولەی کرد بزانە وەکو ئەوەیە دەڵێن لە بەندۆڵی سادە جوولەی بەندۆڵی سادە دەبێتە جوولەی harmonic oscillator ئەگەر لەسەر هێڵێکی وا دابنێن لەسەر هێڵێکی ڕاست جا چەند ئەو چەماوەیەمان کورتتر بێت یعنی گۆشەکە بچووکتر بێت ئەوە جوولەی هارمۆنی یان جوولەی بەندۆڵی سادە نێزیک دەبێتەوە لە جوولەی harmonic oscillator. بزانە ئەگەر چەماوەکە بچووک بێت وا هەست دەکەیت کەوا لەسەر خەتێکی ڕاست جوولە دەکات بەندۆڵی سادە. کەواتە یەک لەو error انەی یان یەک لەو factor انەی کەوا ئێمە بەکارمان دەهێنا بۆ دۆزینەوەی تاودانی زەوی چەند جوولەی harmonic یان بەندۆڵی سادە گۆشەکەی بچووک بایە ئەوەندە error ەکەی کەمتر دەبێت. بۆچی؟ چونکە خۆی approximation ی تێدایە. دەڵێن جوولەی بەندۆڵی سادە دەبێتە جوولەی harmonic oscillator یان نزیک دەبێتەوە لە harmonic oscillator و دەبێتە جوولەی هارمۆنی سادە بە مەرجێک ئەگەر هاتوو گۆشەکە بچووک بێت یان دووری لەسەر چەماوە کەم بێت، چونکە کاتێک کە دووری لەسەر چەماوەکە کەم دەبێت ئەوا هەست دەکەین کەوا ڕێک جوولەی بەندۆڵی سادە لەسەر هێڵێکی ڕاست ڕوودەدات. بە هەمان شێوە ئەگەر بێنە سەر ئینێرژیەکانی لێرە فقط جیاوازیەکە لە بینی ماتەوزەی زێڕی و ماتەوزەی کێشکردنە. بۆ دۆزینەوەی ماتەوزەی کێشکردن لێرە ئەگەر ئەمە بێت ئەمە درێژی بەندۆڵەکەی ئەم زاویە بدۆزینەوە ئەمە دەبێتە ئەم بەرزیەمان پێویستە، چونکە هەم بەندۆڵەکە ئەمە دەکەینە reference، ئەمە دەکەیتە reference، reference واتە potential لێرە لەسەر ئەم خەتە دەبێتە سفر. ئەگەر H بەرزیەکە بزانین بۆ دۆزینەوەی بەرزیەکە ئێمە درێژی بەندۆڵەکە دەزانین L، ئەگەر درێژی بەندۆڵەکە هەمووی L بێت و ئەمەش درێژی بەندۆڵەکەیە ئەمەش دەبێت L cosine theta، کەواتە H بەرزیەکەیە، بەرزیەکە دەبێت درێژی بەندۆڵەکە هەمووی L کەم L cosine theta، کەواتە ماتەوزەی کێشکردن یا H ەکە بەوەی کە ئەوە reference بێت دەتوانین بڵین ماتەوزە دەکاتە MG L یەک ناقس cosine theta، یعنی بەرزیەکە دەبێتە L کەم L cosine theta، L ەکە هاوبەش. کەواتە ئەمە ماتەوزەی کێشکردنە. جوو لە وزەکەشمان هەیە یەک لەسەر دوو M مشتەقەت S کە گوتمان V دەکا مشتەقەت S توان دوو، ئەمەش ماتەوزەیە. وەگەر ئەمە approximation ەمان بەکارهێنا لە بیرکاری cosine theta ئەمە لەبەر دەکەین دەکاتە یەک ناقس theta توان دوو لەسەر دوو و تایبەت کاتێکەوە ئەمە گۆشەیەکی بچووک وەردەگرین ئەمە زۆر ڕازە دەچێت. کەواتە بە بەکارهێنانی ئەو approximation ەش ڕێک دەبینین کەوا ماتەوزەی گشتی دەبێتە جوو لە وزە کۆ یان جوو لە وزەی گشتی دەکاتە جوو لە وزە کۆ ماتەوزە، ئەو کاتە جوو لە وزەکەمان هەیە ماتەوزەکەش MG over L گۆتمان دەکاتە K. ئەگەر سەیرکەین جارێکی تر بۆمان دەردەکەوێتەوە کەوا K دەکاتە MG over L یان هاوکێشەی وزەی میکانیکە وزە لە بەندۆڵی سادە بەم شێوەیە لێدێت. جا لێرە جارێکتر ئەگەر وتمان بسەرمێنە لە جوولەی بەندۆڵی سادە MG over L بە بەکارهێنانی ئینێرژی ئەمە دەتوانین بەکاربێنین ئەم هاوکێشەیەکەوە. ئەگەر سەیری بکەین ئەگەر X جارێکتر ئەگەر S بکەینەوە X زانە ئەمە دەبێتە یەک لەسەر دوو MV توان دوو یان مشتەقەت X توان دوو، ئەمە جوولە وزەی harmonic oscillator ە. وەگەر MG over L بکەینە K و S ەکەش بکەینەوە X کەواتە دەبێتە یەک لەسەر دوو K X توان دوو کە ئەوەش پێی دەڵێن ماتەوزەی جێڕی. یان ئەگەر گوتمان جیاوازی ئینێرژی لە simple harmonic oscillator و simple pendulum چییە؟ دەڵێن جیاوازیەکە لەوەیە لە simple harmonic oscillator جوو لە وزە بە دەلالەتی X دەنووسرێت، بەڵام لە بەندۆڵی سادە جوو لە وزە بە دەلالەتی S دەنووسرێت. و ماتەوزەی جێڕیمان هەیە لە harmonic oscillator، بەڵام لە بەندۆڵی سادە ماتەوزەی کێشکردنمان هەیە و هاوکێشەکانیش هەردووکیان هاوتان. ئەگەر بەڵام ئەگەر بڵێن ئەو هاوکێشانە کەی وەکو یەکیان لێ دێ، یعنی energy equation لە بەندۆڵی سادە کەی وەکو energy equation لە harmonic oscillator ی لێ دێت، دەڵێن ئەگەر هاتوو جوولەی بەندۆڵی سادەمان وەرگرت لەسەر چەماوەیەکی یەکجار کورت، ئەو کاتە دەتوانین بڵێین S بە نزیککراوەیی یەکسانە بە X، ئەگەر S مان کردە X ئەوا ڕێک هاوکێشەی وزەی گشتی یان هاوکێشەی میکانیکە وزە کە دەکاتە جوولە وزە کۆ ماتە وزە، ڕێک هاوکێشەکەی وەکو هاوکێشەی جوولە وزە و ماتە وزەی harmonic oscillator ی لێ دێت. جا بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک لێرە یەک لەو تەتبیقاتانەی کەوا گرنگ بوو لەسەر force کە نەخشە بێ لە بۆ X ئەوە بوو کەوا لە harmonic oscillator یان لە جولەی بەندۆڵی سادە ئەگەر سەیری بکەین F نەخشەیە لە بۆ دووری یا لە بۆ X یا لە بۆ S S کەشمان توانیمان بکەینە X. یەک لەو تەتبیقە هەرە گرنگانەی فیزیا کەوا لە مختبەریش تەجروبەمان لەسەر کردووە کە force ێک نەخشەبی لە بۆ X ئەوە harmonic oscillator و و بەندۆڵی سادەیە. جا دەتوانین کەوا لە شێوەیەکی گشتی لە تەتبیقاتی تریشمان هەیە لەسەر ئەو force انەی تر و لە ئیشاڵە لە محازەراتی داهاتوو تەواویان دەکەین.